بە ناوی خۆی گەورە بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگر خامۆشم خۆشحاڵم کە لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زەرە ئازیز و خۆشەویستان. بەڕێزان ئازیزان، لە باس و خواسەکانی ئەمڕۆماندا دێینە سەر تایبەتمەندیەکی تری کامێرا لە Adobe After Effects دا کە پرۆژەکانی خۆتی زۆر پێ جوان و ڕازاوە دەکەی. تایبەتمەندیەکی یەکجار بەرز و بەپێز و بەهێزە بۆ ئەوەی تۆ بتوانی لە کامێرەدا فێری بیت و وە هەروەها کاریگەری ئەوتۆ و جوانی پێ ئەنجام بدەی. خۆشەویستانم ئێمە دەتوانین بێینە بەشی layer، لەوێندەرێ کامیرەیەک بکەینەوە و هەروەها کاتێکەوە تۆ کامیرەت کردەوە دەتوانی بچی بۆ بەشی camera options. کاتێکەوە تۆ دەچێ بەشی camera options، لەوێندەرێ کاریگەریەکی نوێت هەیە بە ناوی چێ؟ Depth of field. Depth of field کاریگەریەکەی زۆر زۆر جوانە. ئێستا دێین بە جوانی شیرەکەینەوە، double click ش لێرە بکەیت بە هەمان شێوەش لێرەش دەتوانی هەر لێرە active ی بکەین، Enable Depth of Field، یاخود هەر لێرە دەتوانی active ی بکەی لە بەشی option، یان هەر کاتێک کە کامیرەت کردەوە، یان دەتوانی double click لەسەر کامیرە بکەیت و بگەڕێیتەوە بۆ بەشی dialog box ی کامێرا، لەوێن دەرێت تۆ Enable Depth of Field ی بکەی. میم بە دوو تەریقەی دەکرێت، لێرەش on و off بە هەمان شێوە دەتوانی بیکەی. با ئێستا ئێمە بین ئەلێرە on ی بکەین. کاتێکەوە ئێمە on مان کرد، ئێستا دەزانین چ کاریگەریەک لە بۆ کامێرا ڕوودەداتن. باجارە کامێرەیەکە بەگێکی پێدا بنێن و بیکێشینەوە پاش بیخەینە کوێندەرێ. با بێین لێرە بزانین لە ناوەندی پرۆژەکە بین، ئینجا بەسەری بێخینەوە کامێرایەکە با زەبت بکەین، ئینجا بین باس و خواسەکەی ئامڕۆمان لە بۆ ئێوە شیتەڵ و شیکار و شی بکەینەوە، detail ی زیاتر بدەین. با بینە بەشی transform، تۆزێک لە Z ەکە سەری برێن، لە Z X ەکەی، X rotation ەکەی تۆزێک بێنینە خوارەوە. زۆر okay، زۆر okay. با ئەلێرە دابنین. ئێستا ئێوە هەروەکو دەبینین ئێمە هاتین لە بەشی camera option depth of field مان active کرد. بابزانین depth of field چیە. لێرە بە دواوە ئەلێرە تا ئێرە هەموو دەبێتە عیدی چێ؟ Depth of field، هەتا لە blur، لە blur ەکەی blur level و aperture و لە focus distance ئەوانە. بۆیە کاتێک کە ئێمە ئەومان on کرد، لێرە هیچ کاریگەریەکی ئەوتۆمان نەبینیوە تاوەکو دەستکاری focus distance ەکەی نەکەین. ئێستا ئێمە دەزانین مەسەلە چیە. با تۆزێک focus distance ەکەی زیاد بکەین. هەروەکو ئێوە بینیتان، ئەمە پێی دەگوتێت depth of field. ئەم خەتێکەوە لێرە زیاد بوو، هەروە دوو خەتمان هەیە، دوو هێلمان هەیە. ئەمان هێلی zoom ە و هێلی دووەمی focus ەکە پێ دەگوتێتن depth of field. ئێستا با بزانین لە depth of field ئێمە چ دەتوانین بە کامیرا بکەین. ئێستا ئێمە depth of field ی خۆمان هێنا ئێرە. با بچین تۆزێک چ بێ، aperture ی زیاد بکەین، تۆزێکی زیاد بکەین. ئەمە چ دەکاتن؟ ئەم هێلە لە هەر کوێ بی focus لەوێن دەرێ دەبێتن، دەتوانی دەوروبەرەکەی بە هەمویانەوە blur ی بکەی. Blur ی بکەی ینی غێمی بکەی، یان برێن چی لێ بکەی، نازانم، focus ی بکەین. لە ئینگلیزی پێ دەوتێ blur. هەروەکو ئاو کاتێکەوە لێڵ دەبێت، لێڵی بکەین، لێڵ هەروەکو ئاوا زیاتر. ئێستا ئێمە هەرچەندی ئەم ژمارەیە زیاد بکەین، کاتێکەوە ئێمە depth of field ی خۆمان بردووە بۆ چێن دەرێ، depth of field ی خۆمان تقریبان لە لای هەنگاو داناوە، یان تۆزێکی تر بچێشینەوە پاش بچێتە سەر هەنگاو، بەس هەنگاوەکە بە جوانی دیار بێ، هەنگاوەکە بە جوانی دیار بێ بەم شێوە. و هەروە دەوروبەریشی هەموو بکەینە، با ئەمەشیان زیاد بکەین تاوەکو زیاتر لێمان مەعلوم و دیار بێ. Blur ەیمان زیاد کرد. اینجا کاتێکەوە تۆ ئەمە دەچێشیتەوە پاش، ئەمەیان focus distance ەکە لەوێندەرێ دیارە تۆ دەچێت سەر کامە layer ی تەمەشاکە. ئێستا ئێمە ئەم focus ە برێن focus distance ەکەمان لە چ نزیک کردەوە؟ لە هەنگاو. هەروەکو دەیبینین بیرۆکە و واروە ئەوانەی کە لە دوای بیرۆکە شاتوە هەر هەمووی focus بووە، هەمووی چ بووە؟ مغەوەش بووە، لێڵ بووە بە کوردیەکەی خۆمان. جا ئێستا ئێمە ئەگەر کامیرا بکێشینەوە پاشیان بێنینە پێش، بەم شکل و شێوەیە دەڕوا. بۆ نمونە ئێستا کاتێکەوە ئێمە کێشامانەوە پاش، دەبینین بیرۆکە. بیرۆکە بە تەواوەتی دیارە چونکی هێلی ئەو هێلێک کە ناومان لێ ناوە depth of field هاتوتە سەر چێن دەرێ پێش بیرۆکە ئەگەر ببینێ دوای بیرۆکە بیرۆکەش دەچێت دەکەوێتە نێو بەشی لێڵ بوون و هەروەها ئێستا ئەگەر ئێمە بڵێن بمانەوێت زیاتر کامێرایەکەی خۆمان نزیک بکەینەوە با تۆزێک بێنینەوە ناو کادر بە کامیرا و ئینجا ڤیدا بگرین بڕۆینە پێش بڕۆینە پێش هێدی هێدی دەچینە پێش سەیری letter ەکان بکەن هەنگاو ئێستا هەنگاو دیارە ئەوانی تر بەرەو focus بوون دەڕۆن با تۆزێک بە سەری بێخین هەر وەکو دەیبینن ئەمە ئەو کاریگەریەیە کەوا ئێمە باسی دەکەین یەعنی یەکە بە یەکە focus دەبێ و دەچێتە سەر بەشی دواتر هەروەکو ئێوە دەبین ئێستا ئێمە هاتینە سەر سەرکەوتنە لەسەر سەرکەوتن ڕابوەستین لەوێن دەرێ دەبینین هەر هەمووی focus بووە تەنها سەرکەوتن ماوە دەتوانین تۆزێکتر zoom ی کەین zoom ی کەین بێنینە پێش. ئێستا هەموو بەشەکانی تر هەروەکو بینیتان لێڵ بوو لە سەرکەوتن ڕاوەستاوە ڕێژەی لێریەکەش لێلبوونەکەش ئەلێرەیە دیار دەکرێتن یعنی blur level و هەروەها aperture لەوێن دەرێش بەم شێوەیە دەتوانیت تۆ زیاد و کەمی بکەی هەروەکو دەبین ئێستا تۆزێک یەکەم یەکەم یەکە تۆزێک بە دیارکەتەوە لێڵە بەس بەو دەرەجەیە نیە یان دەتوانین بەش focus بوونەکەی زیاد و کەم بکەی بەدڵی خۆت دووبارە بیکێشەوە دەچێتە پێش یەک یەک چا دەبێتەوە ئەوانی تر لێڵ دەبن ڕێژەی لێڵیەکەیان زیاد و کەم دەبێتن ئەلێرە وەکو باسمان کرد ئینجا لامی خۆشتر دەتوانی تۆ بەم شێوەیە key frame ەکانیش بکەیتەوە بەم شێوەیە کەوا دەیبینی برێن کامێرا بێت و بڕوا کامێرا بێت و بڕوات و واروە record یش بکەی و render ی خۆشت بە جوانی ئەنجام بدەی هەروەکو دەیبینی یەکە بەیەکە ئەوانی تر لێڵ دەبن ئەوەی تر کەوا focus ی دەچێتە سەرێ ئا ئەمە پێی دەگوترێتن depth of field زۆر بە ئاسانی تۆ دەتوانی لە بەشی کامێرا برێن key frame ەکان بکەیتەوە لە بەشی transform ەکان بکی frame بکەیتەوە و هەروار یەکێک لەمانەش key frame ی خۆی هەیە دەتوانی گۆڕانکاریەکان لە ڕێگای key frame ەکان ئەنجام بدەیت و هەر هەمووشی تۆمار بکەی زۆر بە جوانی با ئێمە key frame ەکان بکەینەوە هەر سەرپێیی بینە بەشی transform کامیرایەکە بکێشینەوە پاش بکێشینە پاش ئێستا ئێمە چیمان هەیە بیرۆکە بە هەستێتەوە ئەمە بیرۆکەیە بیرۆکە ئەمە بیرۆکەیە بڵین لێرە بەشی transform با ئێمە چ بکەین تۆزێک بیگوازینەوە بینە سەر هەنگاو بەم شێوەیە کاتێکەوە تۆ هاتیە سەر هەنگاو تۆزێک ئێمە zoom دەکەین دەڕۆین بۆ لای هەنگاو هەتاوەکو چ دەبێ با تۆزێک ئەمە هێشتان زیاتر لێڵ بێتن بۆیە دەینە بەشی ئێرە برین لە بەشی focus ەکەی focus distance لێ نادەین ئەمە تۆزێک زیاد دەکەین بینیتان بیرۆکە زیاتر لێڵ بوو زۆر okay ئینجا کاتێک ئەوەی تر هەستاوە یەکەمین تۆزێک کامێرە دەبەینە پێش position ی دەگوازینەوە ئەوەش هەنگاو تۆزێک بگەڕێنەوە پاش ئەوە ئێستا هەنگاو هەنگاومان active کرد ئینجا با تۆزێک بینین ئێرە پێش ئەوەی بەم شێوەیە یەکەمیش هەستاوە کامێرایەکە هێشتان دەبینە سپێش ئەو جارە برین چیمان بۆ زیاد بکە یەکەم با تۆزێک برندی شکەین یەکەم ئەو جارە کاتێکەوە سەرکەوتن هەستاوە تۆزێک کامێرایەکە دووبارە دەبینە پێشتر هەتاوەکو دەگاتە سەرکەوتن دەگاتە سەرکەوتن سەرکەوتنە خۆمان لە لە یەکەمیش قورتارکەین ئێستا هەروەکو بینیتان گەیشتە سەرکەوتن بەڵام ڕێژەی blur ەکەی زۆرە ڕێژەی blur ەکەی زۆرە بۆی دەتوانین تۆزێک تۆزێک out ی کەینەوە ئەتاوەکو depth of field ەکە. Focus ی خۆی زیاتر دەخاتە سەر سەرکەوتن. ئێستا وەکو بینیتان لەبەر ئەوەی بەشی depth of field تۆزێک لە سەرکەوتنیش لایدایە، بۆیە تۆ دەتوانی بێیتەوە بەشی depth، لەوێن دەرێ focus distance ەکەی keyframe بۆ بکەیتەوە، تۆزێک چی بکەی؟ سەحبی کەیتەوە، ئەم هێلە تۆزێک سەح بکەیتەوە. برین کاتێک کەوا تۆ زۆرت بردۆتە پێش بەم شێوەیە دەیهێنیتەوە لای چێندرێ، نزیکی دەکەیتەوە لە بەشی هێلی zoom. هێشتان blur ەی هەیە، دەتوانین زیاتر نزیککەینەوە. هەروە دەتوانین بۆ ناوەوەش بگەڕێیتەوە هەتاوەکو تۆ دەگەیتە هەدەف و ئامانجی خۆت. ئێستا هەروەکو بینتان سەرکەوتن بە تەواوەتی بە دیارکەتەوە، تۆزێکیش لێرە هێشتان، بۆ دەتوانین زیاتر تۆ بەشی focus distance ەکەی بگەڕێنیتەوە دواوە. ئەمە زیاد ڕۆی، دەتوانین تۆزێک بینینەوە پێش. ئێستا با play بکەین بە تەواوەتی بزانین چمان بەرەچی کردووە. زۆر خێراشە، بەڵام ئەوەی ئێمە مەبەستمانە ئێوە تێبگەن کە مەوزوعەکە چی بوو. ئەزیزان خۆشەویستان، ئا ئەمە وان کورتەی وانەی ئەمڕۆمان بوو، چۆن بتوانین ئێمە سوود و ئیستیفادە یان سوود لە depth of field بکەین بۆ ڕازاندنەوەی پرۆژەکەمان کە دەکرێت شتی زۆر جوانتر و نایابتر و وەهەروەها بیرۆکەی نایابتری پێ ئەنجام بدرێتن بە گوێرەی ئەو پێشکەوتن و ئەو advance ەی کە ڕۆژ بە ڕۆژ تۆی ئازیز و خۆشەویست دەیگریە پێش. ڕۆژانە تۆ ئەگەر شتی نوێ فێربی بێگومان ئاست و level ی تۆش بەرز دەبێتەوە، هەروەکو gaming یش وایە، کاتێکەوە تۆ بۆ سەرەتا یاریەک دەکەی لە level ی یەکەم کۆنتڕۆڵکردنی hand ی دەستت وەهەروەها کۆنتڕۆڵکردنی تایبەتمەندیەکانی یاریەکە زۆر زۆر قورسە بەلاتەوە، بەڵام چەندی دووبارەت کردەوە، بۆ نمونە تۆ 10 جار یەک مەرحەلە دووبارە بکەیتەوە هەموو هەنگاوەکان دەزانی لێرە چی دێت و لێرە چی نایەت و لێروکانە چ challenge ێک هەیە، لێرە چ قورساییەک هەیە، کۆسپێک هەیە، هەمووی لەبەر دەکەی. بۆیە دووبارە کردنەوە زیاتر ئیشکردن تۆ بەرەو پێش دەبات و وەهەروەها دەتکاتە یەکێک لە کەسە پێشکەوتووەکانی بواری گرافیک و دیزاین و motion. خۆشەویستان تا وانەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین. خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ. لە ئێستاوە شێوازی ژیانت بگۆڕە. دیزاینێکی پڕ لە فەخامەت. هەر هەموو تەکنەلۆژیا لەناو یەک کاتژمێردا کۆبۆتەوە. سوپەر شاشەیەکی گەورە، دیزاینێکی ڕازاوە. ڕووکاری شاشەکەت بگۆڕە بە گوێرەی تەنسیقی جلی ڕۆژانەت. لێدانی دڵ و ڕێژەی ئۆکسجینی ناو خوێن کۆنترۆڵ بکە. هەموو حەڕەکە و جوولەیەک و ڕۆیشتنێکی تۆ تۆمار دەکا. بۆت دەکاتە ڕاپۆرت و پێت دەڵێ چەندە مەودات بڕیوە. کار و فەرمانەکانی ئەم کاتژمێرە کۆتایی نایێ. بە مۆبایلەکەت ڕەبتی بکە و تەلەفۆناتی خۆت بکە. ڕاقیترین کاتژمێری smart لە ئێستادا بەردەستە. Fashion Professional Watch.